سڵاو بەڕێزان، لەم ڤیدیۆیەدا مەبەستمانە چۆنێتی بەکارهێنانی Turnitin Student تان نیشان بدەین. بۆنە لەو page ە کە تایبەتە بە instructor، مامۆستای بابەتەکە خوێندکارێکی زیاد کردووە بەو email address ە. دواتر خوێندکارەکە ئیمێڵێکی لەلایەن Turnitin ەوە بەدەست دەگا بەو شێوازەی کە دەبینین. ئەوە ئەو account ەیە کە پێشتری لەلایەن مامۆستاکەوە invite کراوە و ئەوەش ئەو ئیمێڵەیە کە لەلایەن Turnitin ەوە بەدەستی ئەو خوێندکارە گەشتووە. کلیکی لەسەر دەکەین، سێ دەکەین، لێرەدا نووسراوە set up account، کلیکی لەسەر دەکەین بۆی کە بمانباتە لاپەڕەی دواتری. لێرەدا داوا هەمان email address مان لێ دەکاتەوە کە دەینووسین. دواتری لە شوێنی last name or family name دەگەڕێنەوە ئەو ئیمێڵێکی بۆمان هاتبوو. لێردا last name ەکەمان بریتە لە کۆتا ناو کە لێردا ئاماژە پێکراوە، کۆپی دەکەین، پاشان دەبێنەوە لێرە paste ی دەکەین، دواتر کلیک دەکەین لەسەر next. ئێستا ئیمێڵەکەمان بۆ هاتووە لەلایەن Turnitin ەوە کە دووبارە دەچین نا inbox ەکەمان، دووبارە کلیک لەسەر دەکەینەوە بۆی password ەکەی خۆمان دیاری بکەین. لێرەدا هەندێک زانیاریمان پێدا لەسەر چۆنێتی دانانی password کە نابێت لە 12 کارەکتەر کەمتر بێت، پێویستە پیتی گەورە و پیتی بچووکی ئینگلیزی تێدا بێت و هەروەها یەکێک لە هێماکان کە لێرەدا ئاماژە پێکراوە لانی کەم بەکاربێت و هەروەها ژمارەشی تێدا بەکاربێت. هەروەک تێبینی دەکەین لێرەدا ئێمە small letter مان هەیە، capital letter مان هەیە، ژمارەمان هەیە، هەروەها هێما دوو دانە هێماشمان داناوە. بۆ ئێستا من دەتوانم ئەوە بۆ خۆم کۆپی کەم و بیبەم لە شوێنی password ەکە دایبنێم. هەمان password دووبارە لێرە دەنووسمەوە، پاشان کلیک دەکەم لەسەر create password. بەڵام تکایە ئاگادار بن کە پێویستە ئەو password ە دەینووسن لای خۆتان بیپارێزن بۆی کە جارێکی تر تووشی مشکلە نەبن. کلیکی لەسەر دەکەم و پاشان کلیک دەکەم لەسەر login. لێرەدا ئیمێڵەکەمان دووبارە دەنووسینەوە و پاشان ئەو password ەی کە دامان نابوو، پاشان کلیک دەکەم لەسەر login. لێرەدا لەم لاپەڕێدان ئیمێڵەکەمان هاتووە، پرسیارێک کە وەکو پرسیاری نهێنی پێویستە هەڵی بژێرین. بونم لێرەدا پرسیاری دوم هەڵدەبژێرم، وەڵامەکەی دەنووسمەوە. پاشان پرسیار لێرەکە کە ناوی یەکەمی جەنابت چییە نووسراوەتەوە، last name ەکە بە هەمان شێوە نووسراوەتەوە، وەک دواتر کلیک دەکەن لەسەر next. لێرەدا کۆمەڵێک پرسیاری policy هەیە کە ڕێکارەکانی بەکارهێنانی Turnitin ت پێ دەڵێ کە ئەمە پێویستە کلیک بکەین لەسەر I agree. دوای کە sign in بوون تکایە کلیک بکەن لەسەر ئەو ئەستێرەیە بۆی کە bookmark بێ لە ناو browser ەکەتاندا. هەروەک لێرەدا تێبینی دەکرێ ئەم account ە account ی student ە و لەلایەن مامۆستاکەتانەوە کە ناوی ئیبراهیم نازم قادرە invite کراون بۆ ئەم کلاسە و کلاسەکەش ناوی ڕاپەڕینە. بۆیە ئێوە پێویستە کلیک بکەن لەسەر ئەم ناونیشانە. هەروەک تێبینی دەکەن لێرەدا چەندین assignment هەیە کە ئێوە دەتوان هەریەکە لەوانە هەڵبژێرن بۆی کە فایلەکانتان upload کەن. بۆ زانیارتان هەریەکەم لەم assignment انە هیچ فەرق ناکە کامیان هەڵدەبژێرن، بەڵام هەوڵدەن ئەگەر ڕۆژی یەکەم سوودتان لەم assignment ە وەرگرت، ڕۆژی دووەم سوود لەوە وەرگرن، ڕۆژی سێیەم بۆ ئەوە و بەهەمان شێوە. دوای کە ئەوانتان هەموو بەکارهێنا ئەوجا بچونەوە سەر سەرەتا و لێرەدا resubmit لێبدەنەوە، چونکە لە حاڵەتی resubmit کردن بۆی هەیە نەتیجەکەتان هەندێک بە تاخیر بداتێ، بۆیە ئێمە هاتوینە assignment ێکی زۆرمان داناوە بۆی کە هەر جارو لە یەکێکیان تاقی بکەنەوە و کاتی خایانرا بۆ پێدانی ڕاپۆرتەکەتان بۆ خێرا بکە. بۆ من لێردا وەکو نمونە ئەمەیان هەڵدەبژێرم، کلیکم لەسەر submit. لێردا ناوتان لەگەڵ ناوی کۆتایی نووسراوەتەوە، ناوی ئەو فایلە کە دەیهێنن بە ئارەزوو خۆتان ناوێکی لێ دەنێن. پاشان لێرەدا ئەو فایلە کە لە کۆمپیوتەرەکەتاندا هەڵی دەبژێرن، بۆ نمونە من لێرەدا paper ێکی ئامادەکراوی پێشووتر هەڵدەبژێرم، بۆ نمونە ئەوە فایلی manuscript ەکەیە هەڵی دەبژێرم، پاشان کلیک دەکەم لەسەر open، دواتر کلیک دەکەین لەسەر upload. لێرەدا کۆمەڵێک زانیاریتان پێدەدا، پاشان کلیک دەکەن لەسەر confirm. و بەو شێوازە ئێمە فایلەکەمان attach کرد. پاشان دەگەڕێنەوە بۆ سەر assignment ەکانمان. لێرەدا هەروەک تێبینی دەکەین لەو file دا ڕاپۆرتێکمان دەداتێ کە ڕێژەی similarity مان پێ دەڵێ کە بریتیە لە 21%. لە جاری داهاتوو ئەگەر بێت و هەمان file attach کەنەوە بۆی کە similar دوای ئەوەی کە similarity ەکەتان دابەزاند دەتوان جارێکە کلیک بکەنەوە لەسەر resubmit. ئەگەریش نا هەریەکە لەمانە بۆ ئێوە free یە کە دەتوان بەکاری بێنن. ئێستا ئەمە کلیک دەکەین لەسەر ئەو ژمارەیە. هەروەک تێبین دەکەین پەنجەرەیەکەمان بۆ دەکرێتەوە. وەکو ناساندن کۆمەڵێک شتمان پێشان دەدا بۆ دەتوان کلیک بکەین لەسەر داخستنەوەی پەنجەرەکە. لێردا چەند زانیارێکمان پێدا یەکێک لەو زانیارانە ئەوەیە کە لێردا ڕێژەکەی پێشانداین لێردا فیلتەرکردنە کاتێک کلیک لەسەر ئەو فیلتەرە بکەین بۆ منە یەکێک لەو شتانە ئەوەیە کە exclude quote واتە ئەگەر بێت و ئێمە وتە یەکێک لە ناودارانمان هێنابێت یاخۆ مەسەلەن کەسێک ئایەت و حەدیسی هێنابێتەوە و خۆی نووسیبێتەوە ئەو کاتە ئەمە دەتوانین ئەوە لێدەین بەڵام لە ئێستادا هیچ زەرور نییە کە تیک لەسەر ئەو نووسینە یەکەم بکەین تەنها تیک کردن لەسەر نووسینی دووەم کە ئەگەر file ەکە bibliography هەبێ ئەو کاتە ئێمە چ دەکەین bibliography ەکەمان بۆ فڕێدات و بەبێ bibliography ەکە ئێمە ڕاپۆرتەکەمان دەداتێ. تەبعەن چونکە ئێمە هەر یەکە لە assignment ەکانمان وا تەنزیم کردووە کە bibliography ەکە فڕێ بدا بۆیە ئێوە پێویست ناکا هیچ filtration ێک بکەن. و ئەگەر حەزتان لێ بوو دەتوانن file ەکە download کەن. Current view. پاشان کلیک دەکەین لەسەر save. ئێستا دوای ئەوەی کە ئەو file ە download کرا دەتوانین هەموو ئەو شوێنانەی کە ڕاپۆرتی similarity کە پێمان دەڵێ چارەسەریان بکەین. لێردا پێویستە ئەم تێبینێتان پێ بدەین کە دوای کە ئێوە file ەکەتان upload کرد ئێوە ناتوان لای خۆتان ئەم file ە ڕەشکەنەوە. وە هیچ کێشەیەکشتان نیە لە ڕەشکردنەوە چونکە ئێمە وامان داناوە کە ئەو file انە بە هیچ شێوازێک ناچێتە ناو بەرنامەکە و خەزن نابێت لە دروستکردنی هەریەکە لەو assignment انەی ئێرەدا وامان داناوە کە شێوەی repository کراوە بە سفر واتە هیچ خەزنکردنێکی تێدا نابێت و بەبێ هیچ کێشەیەک ئێوە دەتوانن ئەم بەرنامەیە بەکاربێنن و ڕاپۆرتەکانتان ڕۆژانە چێک کەنەوە. هیوادارم ئەم ڤیدیۆیە سوودی هەبێت و کاتێکی شاد بۆ هەموو لایەکتان.